سەرکردە داد پەروەرەکان ئەگەر داد پەروەر من بەڕاستی مژدەی گەورە چاوەڕیانە ئینە الله یحب المقسطین خواو داد پەروەرانەی زۆر خۆشێت بە تایبەت و بە پێویستی داناوە ئیکرام و ذی سلطان المقسط ئەوانەی ئەوە داد پەروەرن هەموو بێ ڕێزیان لێبگرن ڕێزگرتن لەوان نیشانی ڕێزگرتنە لە خوا سوبحانه و تەعالا سەرکردەی داد پەروەر لا یەڕد دوعاهم پێی وەسڵان فەرمێ هەر دوعایە بکەن بۆ خۆیانم میللەت خوارە دیناکاتەوە پێغەمبەر دوعای بۆ کردن وەسەر پێشەوە داد پەروەرەکان فەرمێتی یا ڕەبی خوایە هەر کەسێ بەرپرسیارەتی ئومەتی منی گرتە بەر فەرەفەق بهم نەرمونیان و چاکەکار ب لەگەڵیانە یا ڕەبی خوایە تۆ لەگەڵ ئەو پێشەوە سەرکردانش نەرمونیان و چاکەکار بی بە پێویستی داناوە لەسەرمان فەرمێتی من یطع الئەمیر فەقەد ئەطاعنی ئەوەی جۆرایەڵی بکار بەدەستەکانی بێ لە حەقا جۆرایەڵی منە من ئەمەرەکم من الولاتی بمەعسیە فەلا تطیعوه هەر فەرمان ڕەوایەک داوای تاوان و گوناهی لێکردن جۆرایەڵی نەکەن مژدەیان لێبێ ئەمانن کە یەکەم کەس ئەبرێنە ژێر سێبەری عارش ئەم داد پەروەرانە عەلا مەنابیڕ من نور لە پێشایەوە هەموو خەڵکە دەیانهێنن لەسەر مینبەری نور دانەنێن لای ڕاستی خوا سوبحانە وتەعالا ئەوانە ئەهل الجەنەن ذو سلطان مقسط متصدق موفق چێ ئەهلی باشتە ئەو کەسەی دەسەڵاتدارێکی داد پەروەری چاکەکاری سەرکەوتو لە بەڕێوەبردنی پلە و پۆستەکەیدا عامری کوری عازە فەرمی ئیمام عەدول خەیر من مەثەل وابل پێشەوایەکی داد پەروەر والله بەخێر و بەرەکەترە لە بارانی بەخوڕی لێزمە بۆ میلەت و وڵات بۆیە فەضیلی کوری عیاضە فەرمی لەو کانت لی دەعوەت مستەجابە ئەگەر تەنها بزانم یەک دوعام هەیە و جیرایە لجعلتها لسلطان ودعاء وسروش ولاتكم سنك لأن بصلاحه صلاح الأمة سنك تشاك بوني سروك في شواء برپرس تشاك بوني زور بي ملتا ويا پیغمبر صلى الله عليه وسلم فرمي خيار أئمتكم باشترين سر كدو في شواء كانتان أواننك يحبونكم ملتي أن زور خوش دارت وملتي أواني زور خوش دارت ويدعون لكم ولها مش انك دعاء وملتك وملتك لها مش انك دعاء بوكات